سلام عليكم سلاي خوي جوري ليه ويا زيزو خوش بيز وسطا بيكس تانا قلا يلا كان علي بيكس جي تي ام بودا ساكن بدور سكيردني زوي خان وكمان بلين جيروي خان وكمان تواوكين وهر وها كفري اي كوتين سقفي خان وكش مان تواوكين ان جاغان بلو كان مان هنا وكل سانستون ودروس تبي دوري مان بكت سانستون كشوازي كي جواني بيبو عرسكي المستقبل ايش دائما كنت معنا تراك كوتانا او بردانا اي قولين با كوارتز بلوك اي قولين با بلوكي كوارتز كان او انا ديزايني كي زور جوانيان هي كواني جاتواني نمس سموزانش بكار بيني بس والله هادو كانوا كويكن تقريبا كشينيا زور باشا بلا ما بيها نيكي تربينين بلا ما ساند مان هي ساند ستون بتشي دروس تبي هبب تين سيري اوبكين بو اوي كامل زي كمان هر هموي لو دروس بي في اسمان با ساند ستون هي انجاك اگر همان بي زور باشا بي اما كات سانستون بيسي بس موستون والله يوزام دروس نابد تا سانستوني بي دروس تبه با كومالي كي تربينم اما سانستون كات سانستون ايه باشا عمي ما انكر دو بكت سانستونك ايه سبب تينا معنا داني نول عرزك ايه كواني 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 وابزان بيوستك هر هموي بكين بوا غلط نبم يكو لك يبا ايه انجاك نو والله غلطي كي جوري ما انكرت نابلن بشيء ودانين ما انا من هر حموي بغلط يدانا هر حموي غلط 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 جابت دانا دانا بيانشكينينو اما وصلت ايشي وصلت ايشي وصلت جوانا كمان على اساس وصاوها الله الله انا جي شكان كاك تلفوني بو مكان ايش بو يك مال ناكن خانو يك كس چاك ناكن بنام بس خانو خومن حتى لا خانو كي خومن فير ايش نبين بو يك مال هات شو ناكن ايش ناكن اگر بيتو يعني دم مليون ايش ما بني بروز والله يخو دم مليون بروز هاي شي قديم نا بس نا ايش خوم ناكم با سقطي ايش كان مناكم ارواد عايش بحياة ما عندنا شكاكه ايش او سانستون انا كات سانستون كان ابي لبشي بيشو داينم الامي ابي ام بشيان هر حموي بكين با سانستون اسا وانا ايه اسا وازور باشا دي يلا كاكا داينا باشا
شتێکی وامان نەماوە لە زەویەکەیە. بەڵام مەڵای وابزان بەش ناکە. قەینا ئەمەمان پێ سموزەکەمان پێە. گرنگ ئەوەی سەرەوەی وەکو یەک بێ. ڕاست سموزەکەش بەشی نەکرد. ئەی هەنێکی ترمان پێیە باشە. ئەمیش بەش ناکات. یعنی ڕێژەیەکی کەمیش مانەوێت. ئێ ئەمە سانستۆن بوو. ئارە بەڵام ئەمە یەک ئەمە دوو وەرە ئەی ئێ پێمە تە دانەیەکم پێ بۆ دام لەنا قینە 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 با هەنێکی ترکۆ بکەینەوە. ئەی هار چۆن بیرمان چوو؟ نانە بیرمان ناچێ ئاواشە کرێ. ئەو گۆڕیمان بە کەت سانستن. ئینشاءاڵڵا بەشی بکات تا بەشێکە. با تۆزی خۆراکەکەمان پڕکەینەوە، بڕانە مریشکەکان پڕکەینەوە. اینجا بزانین چیتر مانەوێ. ئێستا ئەو بەشەی کە تەواومان کرد ئەبیە سانستۆنێکی زۆری تر دروست بکەین بۆ سەقفی ئەم ڕێگایە. ئیسە پێتان ئاڵم بۆچوو بەهەنێ سانستۆن بێنین. مەڵای کەممانێ پێویستمان بۆ وێ زۆر کۆکەمەوە. ئەو هەموو لمەی پێشتر کۆم کردەوە، ئێستا هەمووی دانە. کوا تەنها دوو شەست چواری کەمتر جابێ هەر هەموو بکەینەوە بە کەت سانستۆنەکە. ئەوەت ڕێژەکەی کەمە، بەڵام ئیشەکەمان لەوەیە هەنێک نیوەی تەواو بکە. پاشان چین لەو بەشێوە هین هەیە ئەو هینایێنین ساندێنین ساندێکی زۆرمان پێویستە. باشە قرم خۆم وەستان، بەڵام با زۆمبی شت لەمێ ڕیسپاون نەبن. ئەمانە دانین. زۆر چاکە. ئەو بۆ چۆ؟ ئەمزانی چۆیە دەرەوە بەو خوایە. پێویستەکە هەر هەموو ئەمانە بدانین، یانی سەقفی ئەمانە کامل بگرین. بۆ چۆ بۆ سەرەوە؟ با تۆرچێکش لەم ناوەدانین بۆ هیچ زۆمبی ڕیسپاون نەبێتەوە. اینجا بچین خاکەناز بێنین، هەنێ لم کۆپکەینەوە، هەنێ ساند بێنین. کاکە ئەمە لە خۆمە، مۆستا خۆمم، یەک نەفەرم لەگەڵ نییە یارمەتییەکم بدە. باوەرە ماچین لەم کۆپکەینەوە. ئامانە یاڵە
ڕزگە خاکەنازێکی ئاسنم بێنە ئیشەکەمان سەرێحتر وایە. یعنی سە 64 دانە لەمە تەنها 16 دانە بلۆکمان بۆکە لە ساندستۆنەکان. هیچ مان بۆ ناکات ئەگەر 64 دانە بۆ بکەینەوە هیچ نییە، بێ بەلایانی کەمەوە 20 دانە 64مان هەبێ جێگای خەوەکەم نەیە ناوە خاترە و خوایە. خێرا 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 تاخس باون نەبوونە دەی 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 ئێه باش فریا کەوتین، بەس لە ناو خانووەکەم ڕست کریپەرشتی تێ ڕسپاون نەبوو بێ هیچ کێشەمان بۆ دروست نابێ و کاتە وڵای نازان دروستی کەم نەوەڵە بەرە هەر بە خاکە نازە بەردەکە ئەکەومە گیانی ناو پشتێ ڕسپاون بوو بێ یاڵە. تەنها یەک ستاکم تا ئێستا کۆسف دێتەوە. مانە کامل کۆ بکەینەوە زۆر زۆری پێچێ بەخۆ لەوەی ئەم بۆ تەنها بەشی سەفەکەی سەرەوە کۆ بکەمەوە و فریایی هین نەکەوین، فریای دیواری تر و تاپقیەکەم وانە نەکەوین دروستی بکەین. خواب ورده ورده لەمی ئەوە بڕین ئێمە هەر بێ مستەقبە لە نەمانەین کەین لادەین بۆ دیوارەکە و ئەو بەردەمە چاکەینەوە ئەم بەردەما بێ چۆڵکەین. جار ئیشەکەی خۆمان هەر یەکینێکین لەمێوە بیکەین باشترە. یاڵە ئەوە شکا شکر بۆ خوای گەورە. ئێ ئێستا بە هەرموو ئەمانە کۆ بکەینەوە زۆر باشە، هیچمان لێمە جێ نێشتووە. ساوانەی هەمانە کۆمان کردێتەوە لەمە 64 ترمان هەیە، بەڵام ئەمە چییە؟ ئەمە خەق خۆی سانستۆنە جارەمە کۆکم و تەواو. جامە بەشێ باشی لێیە هەموو شوێنی خۆمان چۆڵە بێ هەمیشەمە کۆکەم و ینی ئاسنیشم پێیە، قازمی پیکاکسی ئاسنم پێیە، وەسابێکەس بە پیکاکس وانەش ئیشەکە کاکە ئێمە مسەقەفین وەسایەکی نین ئەشاعیر نین ڕێزمانێ بۆ عشایەکان، بەڵام مەبەسمان ئەوەی ئێمەش ئینگلیزیە زانین و شتانە. زۆر باشەوە تقریبان 64 دانەمان لەوەی کۆ کردبێتەوە. ئەمانە هەر هەمووی کۆ بکەینەوە. وەرە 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 هێشتاکە پێمانە تاکسی باشمان پێ دێڵ ئێستاکە دەچین دیوار و سەقفەکە تەواوەکەین تەواوەکەین. بەڵام وڵایە مە جوان نییە بۆ ئەوێ، یانی بۆ شکڵی ئاوایە
زين اقول تجيبك كات سانستون ار والله شازه اما كاتك ايه يكسر شي معنوي امش ريسباون نابت لمي بلعم لمس يعني ايه لويس يعني بيبي نا والله لمدواني ايه بلام بوتشي لمدسيانا ولمدوانا بارحال يما دوانا كي بوكين دعي غيك خمو سم بدوانا كتواوي كم انجا كدوعي دسكن براي خسنوية كغلطي كي تيبي تشاكيكين اي ساب زاين شون در شو ولا سروا ابي ام بين السيان بي فاشان ام دوام بي والله هسه كم غلط يكم كردوها الزن با ليلة دابينا كوتاي فيديو امبرو مان با بو انا بو امبرو او انا باز بي يو عدارم فيديو كتا عم بدل بيو لايكي فيديو كبكن وسبسكرايبي كنا راكبكن هرشادو بختور بين خواتان لقلبي